باسی 25 نۆڤەمبەرەکەین، باسی ڕۆژی توندوتیژیەکەین دژی ژنان، ئێمە بە شتێکمان لە خەیاڵا بێ کە زۆر زۆر گرنگە. ئێمە ئەمانەوێت خێزان تۆکمە بێ، ئێمە ئەمانەوێت کە ژن و پیاو ئاشتەواییان هەبێت. یانی دایمە ئێمە بنەم ئێمە یەکێکە لەو بەها گەورانی کە ئیشی لەسەرەکەین، بەهای خۆشبەختی و ئاشتی و خێزان و پێکەوە ژیان و نەمانی توندوتیژیە. تەبعەن خۆی فاکتەر زۆرە کە بێتە هۆی هۆکاری توندوتیژی، لەوانەیە لە هەردوو ڕەگەز بەشێک بن لە هۆکارەکان، خۆیان مامەڵەی خۆیان، شێوازی مامەڵەیان، شێوازی ئەو ژینگەی کە تیایا پەروەردە بوون، شێوازی حەتا سیاسەتی وڵاتیش کاریگەری هەیە لەسەر توندوتیژیەکان و زۆر شتی تریش، حەتا فاکتەرە کۆمەڵایەتیەکان هەیە. ئەمانە هەمووی هۆکارن. ئابووریش یەکێکی ترە لەو هۆکارانەی کەوا ئەکات توندوتیژی زۆر ببێ. یانی کاتێک کە سیاسەتی وڵات بە شێوازێکی گونجاو نەبێ، کاتێک کە ئابووریەکی بژێوی نەبێ لە ناو خێزانەکانەوە، لە بەینی تاکەکانە، ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە توندوتیژیەکان زیا بکا. بەڵام ئێمە دایمەن ئەبێ ئیش لەسەر ئەوە بکەین کە ئاشتەوایی هەبێ، دایمە ئیش لەسەر ئەوە بکەین کە ژن بەهێز بێ، خۆی لە ناخی خۆیا کەسێکی بەهێز بێ، چونکە بەڕاستی ئەگەر ژن خۆی بتوانێ کەسایەتیەکی بەهێزی هەبێ، کەسایەتی خۆشی پارێزراو لێ بکا، ئەو کاتە ئەتوانێ سنوورێ دابنێ بۆ ئەو توندوتیژیانەی کە کەسی بەرامبەر بەرامبەری ئەکات. جا لەبەرئەوە زۆر گرنگە ژن هۆشیار بکرێتەوە، ژن لە ڕووی کەسایەتیەوە کەسایەتیەکی بەهێز بۆ خۆی دروست بکا. ئەمانە زۆر زۆر وا ئەکات کە ژن پارێزراوتر بێ لە توندوتیژانی کە بەرامبەری ئەکرێت. و ئێستاش شتێکی تریش باوە کە ئەڵێن پیاویش ڕووبەڕووی توندوتیژ بۆتەوە لەلایەن ڕەگەزی مێوە. جا لەبەرئەوە ئێمە نامانەوێت زۆر لەوە لەسەر ئەوە بڕۆین کە شەڕی نێوان ژن و پیاو، ئێمەمانێ ئاشتەوایی هەبێ لە نێوان ژن و پیاو، ئەوە مەبدەئە، ئەوە ئەسڵی بابەتەکەیە. جا لەبەرئەوە هیوادارم کە هەردوولا بە خۆیانا بچنەوە بۆوەی کەمترین توندوتیژی هەبێت لەو ڕووەوە. خێزان، خێزان فاکتەرێکی زۆر زۆر گرنگە، خێزان یەکێکە لەوانەی کە یەعنی هەموو مرۆڤێک سەرەتا لەناو خێزانەکەی خۆیا پەروەردە ئەبێت. جا لەبەرئەوە مامەڵەی دایک و باوک لەگەڵ مناڵەکانیا کە مامەڵەیەکی تەواوکاری بێ، ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە. یەعنی ئێمە زۆر جارەها کە لە کتێبەکەی ستیڤن کوفیا کە باسی حەوت خۆکەی خێزانی پێشەنگەکە، یەکێک لە خۆکان کە باس دەکات کە بۆ خێزانەکان زۆر زۆر گرنگە، باس لە تەواوکاری ئەکات. ژن و پیاو ئەبێت تەواوکاری بن، ڕۆڵی تەواوکاری یەکتری ببینن. کاتێک کە مناڵەکەی ئەبینێ دایکی تەواوکارە لەگەڵ باوکیا، باوکیشی تەواوکارە لەگەڵ ڕۆڵی تەواوکار ئەبینێ لەگەڵ دایکیا، ئەو کاتە بیر لە مەسەلەی باوکسالاری و ئەمانە لەسەر ئەو مەنهەجە پەروەردە نابێ. جا لەبەرئەوە زۆر زۆر مهمە ئەبێ ڕۆڵەکان بگێڕینەوە هەریەکەو ڕۆڵی خۆی. دایک چەنێ ڕۆڵی گرنگی هەیە لەناو خێزانا و باوکیش چەنێ ڕۆڵی گرنگی هەیە لەناو خێزانا و ڕۆڵی هەردووکیان تەواوکاری یەکترین. ئەمە زۆر زۆر گرنگە کە ئەمە بەو شێوازە بڕوا لە پەروەردەی خێزانەوە تۆ دەست پێ بکەی، ئەو کاتە پەروەردەیەکی تەندروستی مناڵەکانمان ئەکەین کە بزانێ هەم ژن مافی هەیە، هەم ژن ڕۆڵی هەیە و هەم پیاویش و کوڕەکانیش ڕۆڵیان هەیە. بۆیە لەناو خێزانەکانا ئەبینی ئەگەر دایکێک هۆشیار بێ ئەو مافانەی کە یاوێتی بە کوڕەکەی بە هەمان شێوە کچەکانیشی کۆمەڵێ مافی هەیە ئەبێ ئەوی لەبیر نەکات. ئەو ڕۆڵانەی کە بە کوڕەکەیا کچەکانیشی کۆمەڵێک ڕۆڵ هەیە لە ژیانیانا. کەواتە ئەبێ لە کۆمەڵێک بیرکردنەوەی تەقلیدی دەرچین بێینە سەر ئەوەی پەروەردە جوانەکە. ئێمە ئێستا لە ئایینی پیرۆزی ئیسلاما زۆر بە جوانی ڕۆڵ و ئەرک و مافی هەموو تاکەکانی دیاری کردووە لەناو خێزانەکانا. ئەگەر بێتو بەو شێوازە بڕوا ئەو کاتە کۆمەڵگەیەکی زۆر زۆر تەندروست دەبێ، هەم مافی ژن زۆر زۆر پارێزراو بێ، هەم دووریش ئەبین لە توندوتیژی. یەعنی باوەڕتان نەبێ گەر ئێمە بگەڕێینەوە بۆ ئایینی پیرۆزی ئیسلام سەیرەکەین لە مەسەلەی ئافرەتا زۆر زۆر ڕێز و قەدری ئافرەتی گرتووە کە ئەمە واکات دوور بێ لە توندوتیژی، دوور بێ لەوەی کە ڕەگەزی نێر بتوانێ توندوتیژییەک بەرامبەری بکا. چونکە زۆر جارە بیستی لەم لاو لەولا ئەڵێن یەکێک لە هۆکارەکانی توندوتیژی ئایینە، بەڵام ئەی چ ئایینێک ئەوان کە لێی تێنەگەشتبێ و بە شێوازێکی تەقلیدی وەریگربێ. بەڵام ئاینی پیرۆزی ئیسلام زۆر دوورە لە توندوتیژی وە قەدر و ڕێزی ئافرەتان و کچانی زۆر زۆر بە جوانی دیاری کردووە. خوێندنەوە ئەتوانێ دژی هەموو دوژمنێ بوەستێ. خوێندنەوە سیلاحێکە بۆ ئافرەت، بۆ مناڵ، بۆ گەل، بۆ نەتەوە. مرۆڤی خوێنەوار دائیمەن پشتی قایمە، دائیمەن قسەی پێیە، دایمەن ئەتوانێ لە هەموو نیقاشێکا سەرکەوێ. بۆیە من لەگەڵ خوێندنەوەم بە هەر زمانێ بێ، هەر زمانێ بێ، تەنانەت فێربوونی زمان بۆ ئەوی بتوانی لە مەکری هەموو نەتەوەیەک ڕزگارێ بێ. خۆی توندوتیژی بۆ چی ئەگەڕێتەوە؟ بۆ جەهل، بۆ نەخوێنەواری. بۆیە پێویستە هەردوولا، ئافرەت و پیاویش، بۆی ئافرەت لەژێر دەسەڵاتی پیاو دەرچێت، لە ژێردەستەی پیاو نەبێ، خۆی بێ بە ئینسانێکی حوڕ، خۆی خۆی بەڕێوە بەرێ، کەس نەبێ هەڵی غەڵەتێنێ، بە پێی خۆی بیباتە سەر. بۆیە ئافرەت سیلاحی خۆی خوێندنەوەیە، ڕۆشنبیرییە، خوێنەوارییە، شەهادەکەیەتی. من دایمەن لەگەڵ خوێندنەوەم و تەشجیعی ئەکەم بۆ هەموو تەمەنەکان. پەیام ئەوەیە بخوێنن، خوێندنەوە سیلاحێکە بۆ ئێوە. قەت. قەت وسکت نەبن، هەرچی چ شتێکتان بەرامبەر بکرێت لە بچووکترین شت بۆ گەورەترین شت لێی وسکت نەبن. ئێستا ڕێکخراوی ژنان زۆرن، خەڵکێ زۆر پشتگیری ژنەکا وەکو جاران نییە. خۆتان ببن بە پشتی خۆتان، چاوەڕێی کەس نەبن، حەقی خۆتان بسنەوە بە هەموو ڕووێکەوە.